بسم الله الرحمن الرحیم والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه أجمعين أما بعد. لەورا ڕاوەستای لەسەر ئەو فەرمایشتەی خوای پەروەردگار وقالوا لن تمسنا النار إلا أياما معدودات. وتمان جوولەکەکان قسەیان هەیە، خوای پەروەردگارش تۆماری کردووە قسەکانی ئەوان. ابن عباس فەرمێ ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ إن بعض اليهود كان يقولون إن مدة الدنيا 7000 سنة وإنما نعذب بكل ألف سنة من أيام الدنيا يوما واحدا في النار. واتە ابن عباس ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ لە تەفسیری ئەم ئایەتەدا دەفەرمێت، ئەفەرمێت دنیا بۆ نمونە جوولەکان فەرموویانە دنیا 7000 ساڵە، هەر ساڵێکش بۆ نمونە یەک ڕۆژ عەزاب ئەدرێن لە ئاگری دۆزەخدا، واتە 7 ڕۆژ عەزاب دەدرێن لە ئاگری دۆزەخدا بە قسەی ئەوان. فهي 7 أيام معدودات ثم ينقطع العذاب، ئەمجا عەزاب نامێنێ. وكانوا يقولون بعضهم، ئەمجا کۆمەڵێ تریانش ئەڵێن لن تمس النار إلا 40 ليلة أياما معدودات، یان کۆمەڵێکی تر وتیانە 40 ڕۆژ عەزاب ئەدرێ لە دوای ئەمە عەزاب نامێنێ. ئەمانە یەهودیەکان ئەڵێن. خوای پەروەردگارش لەم ئایەتەدا جوابیانی داوەتەوە و فەرموویەتی وقالوا لن تمسنا النار إلا أياما معدودات هەتا کۆتایی ئایەتەکە کە جوابی ئەوان دەداتەوە، قسەی ئەوان دەکا و دوای جوابیان دەداتەوە. کەواتە یەهودیەکان اعتقادیان وایە کە ئەوان چەنێ گوناح بکەن بە گوێرەی ساڵەکە ڕۆژێک دوای ئەوە ئەچنە دۆزەخ و دوایی پاک دەبنەوە بە یەک ڕۆژ، ئەوان وا دەڵێن، یان بە 40 ڕۆژ تەواو دەبێ سزای خوای پەروەردگار لەسەریان. بەڵام پەروەردگار پێیان ئەڵێ نەخێر، ئێوە دەمێننەوە هەتا هەتایی لە ئاگری دۆزەخ، نەکەوەی عەزاب چەند ڕۆژێک بێ و کە دوای ئەوە نەمێنێ. ئەچینە خزمەتی ئایەتێکی تر لەو ئایەتە هۆکارانە یان سەبەب دابەزیون، ئەوش ولما جاءهم كتاب من عند الله مصدقا لما معهم وكانوا من قبل يستفتحون على الذين كفروا فلما جاءهم ما عرفوا كفروا به فلعنة الله على الكافرين. ئەم ئایەتە 89 بەقەرەیە، هۆکاری دابەزینی بەسەر جوولەکەکانی مەدینە بووە پێش ئاشکارابوونی پێغەمبەری نازدار صلی الله عليه وسلم، واتە پێش ئەوەی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم هاتبێت. بۆ نمونە هەر کاتێ جوولەکان شەڕیان بکردایە لە نێوانی خۆیاندا، ئەوس و خەزرەج شەڕیان بکردایە ئەم دوو هۆزە، ئەوان هەر یەکێکیان هەڕەشەیان ئەکرد بە پێغەمبەری خوا صلی الله عليه وسلم، ئەیان وت محەممەد دێت، ئەو کاتە ئێمە تۆڵەی خۆمان بە محەممەد لێیەوە ئەکەینەوە. وایان دەزانی محەممەد بێت لەوانە، ئەمان وایان دەزانی. بەڵام کاتێ پێغەمبەری نازدار صلی الله عليه وسلم هات پەیامەکەی هێنا، ئەوان پاشگەز بوونەوە لەو قسانەی کە کردویان بەرامبەر یەکتری، چونکە پێغەمبەری خوا صلی الله عليه وسلم پەیامێکی هێنابوو. ولما جاءهم كتاب من عند الله مصدقا لما معهم وكانوا من قبل، کە پەروەردگارە فەرمێ کاتێ لەلایەنی خواوە کتابێک هات، ئەوان پشتگیری ئایەتەکانی ئەوان نەک وكانوا من قبل يستفتحون على الذين كفروا نەیان کرد، ئەو جوولەکانەی کە لە پێش پێغەمبەری خوا صلی الله عليه وسلم کە هەڕەشیان بە پێغەمبەری خوا کرد لە مقابلەکەیان. ئەو دیانە مناڵێک هاتوو دوای نوێژەکەی نەسەر ئینشاءالله. وكانوا من قبل يستفتحون على الذين كفروا، ئەم جوولەکانە هەڕەشەی ئەوەیان لە یەکتریە کرد کە بە پێغەمبەری خوا. فلما جاءهم ما عرفوا كفروا به، کاتێ بە پێغەمبەری خوا هات بینیان ئەو کاتە چی کوفریان کرد، واتە ئیمانیان نەهێنا بە پێغەمبەری نازدار صلی الله عليه وسلم. خوای پەروەردگار فەرمێ فلعنة الله على الكافرين، لعنەتی خوا لەو کەسانە بێ کەچی کە بڕوایان نەهێنا، قەزدی جوولەکەکان. کەواتە ئەمان. پێشکات وایان دەزانی پێغەمبەری خوا لەوانە، چونکە پێش ئەوەی پێغەمبەری خواش صلی اللە علیە وسلم بێت زۆری جولەکەکان ئەیانزانی لە تەورات و ئینجیل و زەبورا هەبووە، ئەچوونە ئەو شوێنە، چوونە مەککە، چوونە مەدینە، ماڵەکانیان ئەبرد ئەیان بەشکەم نەوەی ئەو پیاوە لە ئێمە بێ، خوا بکا لە ئێمە بێ، دوایی سێرەکەی وا دەرنەچوو، ئەمجا ئەوان پاشگەز بوونەوە، ئەوان خۆیان دانابوو بۆ میراتی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم لە پێشدا، بەڵام دوایی دەرکەوت وانەبوو کوفریان کرد بە پێغەمبەری نازدار صلی اللە علیە وسلم. خوای گەورە ڕەحم بە هەموو لایەکمان بکا و عاقیبەت خێرمان بکا.